هەشت ساڵ لە سەرتەمەنی تەفگەرە گۆران دەرباز دەبن. بەشێک وڵاتیان پارێزگاهدەۆکێ دەبێژن گۆران بووە پاڵپشتێکی بێز بۆ دەنگی ئازاد و هوشیارکردنە وڵاتیان. بەشێکی دیژی دەستخۆشی پیرۆزبەهێ لە گۆران و گۆرانخوازان دەکەن کە دماوایەن ڤان ساڵادە شیعە سەرکەفتی بێ و بەرگیریەش مافی هەژاران بکێ و ڕێکخۆشکەر بێ بۆ دەنگی ئازاد. بۆ ڕێکڤەکردنێک و خەلکێک پیشێت باخەبێت و بعلمتە شمژمەتە ئازادیە بەری ئینگلیژی ئەحزابی دیژە هەبوون تەبعەن ئەکید بەس گۆرانژی بۆ هەکێت بژین قووەتێک بۆ ئەحزابی دیژی زەختێک ببتە سەر حکومەتی دامەدەستگەی حکومەتی وەکی ئەزت بلمەتەن هەشت ساڵ توێ سەرکەفتی بووم بەس پشتی ئەف پەرلەمانتۆرە هەولی هاتینە هە بۆرە پتر یعنی ئەف دانوستاندنی نەخۆشی بوون بۆ خەلکی خرێ نەخۆش پتر شیا دەنگی خەلکی بگەهینێت پتر شیا قەناعەتێکی بۆ عالەمی چی بکرد و یشولت کرد بۆ خەلکی بۆ وی ملەتی دەخوازە مافی وات کرد و هەرکە هەبوونە معارزەکی یعنی گەلە تشتش بم پەرداتێتە دەری هەر ئەودێک با چاودێرە پیشینە ئەزل دکانی ئەزب شولی خۆ بەس ئەو شولەوی ئەوە و چاودێرە کرد کێتن هەرچی گەندەلی بکات هەرچی هەر شولەکە ببکێت دیش بن پەردا ئێتەوەشکێراکرد معارزەوە باشە خراب نینە چاودێرێکی سیاسیژیت بێژە دروستبوونە گۆران هیشیاریەکەن و داهاوڵاتیان بۆان گوت هین نەمری نەرابل سەرپێن خۆت دەخوازە مافی خۆ بکەن ئۆپۆزیسیۆنەکە کاران لە پەرلەمانی کوردستانی دروست کرد هەروەها دەبێژێ ئەگەر گۆران دروست نەبادێ کوردستان بەرفکارەسەتێکی مەزن چووە بزاوا گۆران شیا هێزێکا نی بدەتە جەماوەری کوردستانی هەشیاریەکا نی بدەتە جەماوەری کوردستانی هەروەسا بێشتە خەلکی هین نەمرنە ملەت هەشیارە دەوێتن هین ڕابنە سەر خۆ داخوازە مافێت خۆ بکەن بەروێ چەندێژی کێتناوان پەرلەمانیدا بوجارە ئێکێ بۆ ئۆپۆزیسیۆنێکا کارات پەرلەمانی کوردستانیدا پەیدا ببیت و خەلک بزانن ئۆپۆزیسیۆن و پەی مانایە ئۆپۆزیسیۆنێ چییە هەلبەت ئەگەر بزاوە گۆران پەیدا نەبوو بە کوردستان بەرەف کارەساتەکە گەلەکە مەزن بەرەف دیکتاتۆریەتی و دەچوو باوەنکردنە کوردستانی و دابەشکردنە کوردستانی نهەژی هەبوونا بزاوە گۆران پێدیویاتیەکە گەلەکە مەزن هەبوو باشووری کوردستانی و کوردستانە مەزن ژی بگشتی هەشت ساڵ بەسەر یەکەم بەشداریە تەفگەرە گۆران هەلبژاردنی پەرلەمانی کوردستانیدا دەرباز بە وەکو چاودێرێن سیاسی دەبێژن گۆران ئەزموونەکە نوێی حزبی و پەرلەمانی و خەباتە مەدەنی دروست کرد لە باشووری کوردستانی و جەخت کرد لە سەرداخوازیان خەڵکی و مافێنوان و بیاساکردنە دامودەستگەهێن حکومی و بەردەوامە دژی گەندەلی و نەشەفافیەت بۆ هەر حسێن کێنین دۆک